ئەمڕۆ جیاواستت لە دوێنێ ئەدبینم. بەستەنیا قژم ئەیش تۆسە چیت کاڵارم کردووە. گیان چیت کاڵارم کردووە. کێش چەندە؟ هەفتا پێنج کیلۆ. کێش چەند داوازیوە؟ لە کاتی مەراسیمەکە هەفتا و شش کیلۆ نیو ئەو ناوە بوو؟ خۆت بە شایانی ئەو نازناوە ئەزانی؟ شایانی زیاتریش بوو. بەڕای من ئەبوو هەموو شتەکان ببینرێت. بەسەر چەنم بەوەی خۆم ڕازیم ئەتوان لەژێر ناسناوەکی خۆمە زۆر باشتر بکەم. بەس من ئەوەی خۆم بە شاجوانی هەموو دنیا ئەزان. ئەگەر تۆ خاوەنی ئەم نازناوە نەبوویتەیە، چ کەسێکت بە شایانی ئەم نازناوە دەزانی؟ یعنی هەمویان باش بوون. ئەنی خۆم لیش نەبوومایە و ئەو کەسم داری کردایە. بشرا بەشانی ئەوم ئەزانی کە نازنایەک وەرگێ. سەردانێکی جەنابتمان بینی بۆ لای دکتۆر هەواڵە بوو بەکرد. ئەم سەردانە بە چی مەبەستێ بوو؟ بەنسبەت پرۆژەکەمەوە بوو کە لەئێستا سەرقاڵی ئەوەم ئەبوو ڕەزامەتی بەڕێزیان وەربگرم وەکو پارێزگاری سلێمانی بۆ ماوەی ساڵێک ئیزندراوەتێ کە ئەم پرۆژێم بەرداوام بم. ئەویش ڕۆژەیەکی خێرخوازیە شەئەڵڵا. ئەبینم لە ڕەسمەکان تا عەدەسە بەکاردێنی بۆ کام ئاخر یعنی وجدان خۆشە کام ڕەسمە کۆ ئەوەنە زۆر بەکاری نێنم. لە دوای تەوابوونی مراسمی میس کوردستان میریان چەند جار قژی چەند کەلەر کردووم؟ چەند کەلەرەکە یەک جار. وشەی چەند کەلەر بە مڵچی خۆتی ئەزانی؟ بەتەئکید. ئەیبوو تا ئێستا کۆپیراتت لێنەداوە؟ لێرەوە بەنێت گرام ئەڵێم کە ئەکۆپیرایتی منە و تەواو. لە دوای ئەم راپۆرتە چەند گۆرانی بێژێک وشەی چەند کەلەر وشەی ئەلەرم بەکاردێن لە تێکستەکانە بۆ گۆرانەکە. زۆر خۆشە بەلامەوە. حەز دەکەی ئەم گۆرانی بۆ تۆ وتراوە؟ بەڵێ بەتەئکید ئەی بۆ من وتراوە. یاڕەنگی قژی گۆڕی کردوێتی چەند کەلار منیش وتم لێ جوانە ئەیار دەڕادا بەدەر. عاشق یان پارە؟ هیچیان. بەتەماژنی عاشق بی؟ نە. کەسێکی تایبەت لە ژیانی میریان؟ زۆربەی کەسەکان بۆ من تایبەتن. تا ئێستا چەند جار ڕەفزت داوە؟ زۆرە نەڵین ڕەفز چکەن کەس شانی ئەوەنیە لە ژیانە ڕەفزی بیتێ. داوای هاوسەرگیریان لێ کردووی لە دوای تەوابوونی مراسمی شاجوان؟ بەڵێ. چەند کەس؟ بیژمێرم یانی بەلانی کەمەوە ئەوە لە دوای مەراسیمەکە تا ئێستا چوار پێنجێک وەهێتێت. ئەو کەسی ئەبێتە حەڵاڵی میریان ئەبێت چۆن بێت؟ ڕاستگۆ بەوەفا بە مەوقیف و قەدر و خۆشەویستی من ڕابگرێت. میریان حەز بە دەنجی چوو هونەرمەندێکەکە؟ مۆئین بە مناڵی و گوێم لە گرتووایێنی جاریوا بۆ ئێمپسری شەو خۆم لە کووتۆ باین خبرم بۆ تۆ. ئایلا گۆرانی بێژەکانی کورد زەکەریا زیاد ئەسعاد هەنێک گۆرانی مەملەی هەیە زۆرم بێخۆشە بەزاری خالقی هونەرمەندان هیچ داوای بەشداریکردنی ڤیدۆ کلیپیان لە جەنابت کردووە؟ بەتەئکید زۆریشم هەر لە دوای مەراسیمەکەوە تەنانەت لە کاتی مەراسیمەکەشە پەیوەندیم بۆ هاتووە بۆ ڤیدۆ کلیپ بۆ ئەکتەری بۆ چەند درامای گەورە داوان لێ کردووم. تەمەنە چەنە؟ 29 کۆمنت. 29 ساڵە کاک سۆرانی مامە اسماعیل خۆشویستی کردووە؟ من خۆشویستیم نەکردم، من عاشق بووم. عاشق بوو نێگا عاشقت بووم کەس و عاشق نەبوو بێ. بە چی هەڵەسیت؟ بە ئەلەرم کە هەستام دەخۆم کەلەرم عەرەبانێک سوپاس.